ئەوەی کە ئێمە وەکو بەشێک لە چالاکوانان و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و بۆردەکانی ڕێکخراوەکانی ژینگەی و مافی مرۆڤ لە شاری هەولێر کۆبووینەوە، بڕیارماندا کە یاداشتنامەیەک ئاراستە بکەین کە ئێستا یاداشتنامەکەتان بۆ دەخوێنینەوە بۆ بەڕێزان سەرۆکایەتیەکانی عێراق و هەرێمی کوردستان، ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان، قونسول و نوێنەرایەتی وڵاتان لە عێراق و هەرێمی کوردستان، ڕێکخراوە نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ و ژینگە. بەداخەوە لە ماوەی ڕابردوو لە ناوچە سنووریەکانی هەرێمی کوردستان بە پاساوی بوونی پەککە سوپای تورکیا بە قوڵایی 40 کیلۆمەتر هاتۆتە نێو خاکی هەرێمی کوردستان و سەروەری خاکی هەرێمی کوردستان و خاکی عێراقی پێشێل کردووە. دەستیان داوەتە تێکدانی ژینگە و سوتاندن و بڕینەوەی دار و وشککردنی ژینگەی ناوچە سنووریەکان و شەهیدکردن و دەرکردنی هاوڵاتیانی مەدەنی، کە ئەمەش تەواوی پێچەوانەی ڕێکەوتنامەکانی نێودەوڵەتیەکانی جەنگ و پێشێلکردنی ئاشکرای مافەکانی مرۆڤە لە کردنە ئامانجی هاوڵاتیانی مەدەنی تێکدانی ژینگەی ناوچە سنووریەکان. هەرچی زووە داوا لە سوپای تورکیا بکرێتن ئەم جینۆسایدە ژینگەیی و مرۆییە ڕابگرێت و نەبەزاندنی سنوورمان لە ئاسمان و وشکانی چیدیکە خەڵکی مەدەنی ماڵ و خاکمان نەبێتە سوتەمەنی دەستی هیچ لایەنێک و وڵاتێک. ئاشتی و ئارامی مرۆیی ژینگەیی بگەڕێتەوە بۆ ناوچەکە. ئەو بەیاننامەی ئەو پاش ئەوەی کە کۆبوونەوەمان کرد، ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ڕێکخراوەکانی بواری ژینگە و نوێنەری بەشێک لە ڕێکخراوەکان وەکو چالاکوانانی شاری هەولێریش بە ئەو یاداشتنامەیە ئاراستە دەکەین و کارەکانیشمان لە ڕۆژانی داهاتوو سەردا وەکو نوێنەری ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و بۆردی ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ژینگە سەردانی قونسوڵخانەی تورکیا دەکەین، داوای دەست بەجێ ڕاگرتن دەکەین و داوای قەرەبووکردنەوەی بڕینەوەی ئەو داران دەکەن کە لەیان سوپای تورکیا و ئەو کەسانەی کە لەسەر ناوچە سنووریەکان بە هاوکاری سوپای تورکیا کە دەستیان داوەتە تێکدانی ژینگەکەمان. ئەمە ئەم هەڵمەتە لەگەڵ دروستبوونی شەڕ لە نێوان پەکەکە و هێزەکانی پارتی کرێکارەکانی تورکیا دەستیان بە بڕینەوەی دارەکان کردووە، ئیلا ئەمڕۆ نییە، بەڵام لەگەڵ داگیرکردنی ئەم شوێنانە لە ماوەیەکی نزیک بۆ دروستکردنی ڕێگاکان کۆمپانیاکان سوپای تورکیا کۆمپانیایەکی ناو بۆ ئەوەی ڕێڕەوەکەی دروستکە پێی وتووە چەند دار دەبڕیەوە بیبڕەوە 70% پارەی ئەو ڕێگایە لە دارەکان دروست بکە، ئەوەی تر 30%ەکەی هێزەکانی تورکیا دابینی دەکەن. بۆیە ئەم داربڕینەوە بەردەوام دەبێتن تا ئەم ڕێگایە تەواو دەبێت. ئێمەش داوامان لە هەموو لایەنەکان کردووە، کاک محەممەد باسی کرد لە بەیاننامەکەش ئاماژە پێکراوە، داوامان کردووە هەموو لایەنەکان بێنە سەرخەت، سەرۆکایەتی هەرێمە، سەرۆکایەتی کۆمارە، بۆ ئەوەی بە زووترین کار ڕێگری بکرێتن تاکو بڕینەوەی ئەو دارە بوەستێندرێت. ئەم دارانە هیچیان لە تەمەنێکی 10 ساڵ و 20 ساڵی کەمتری تێدانە. جگە لەمەش لە هەندێک شوێن خاکەکەشیان بردووە، ئاژەڵەکانیان ئاوارە کردوونە، زیندەوەرەکان لەناو چوونە. لەگەڵ ئەوەیدا ئەو خۆڵەکە ئەو شوێنەی کە پێی دەڵێن سەرمەرزە کە ناوی سەرزێڕە، کە شوێنەکەی دەستکەوتێکی زۆری مەوادی مادەی کیمیاییەکان بۆ زێڕ و زیو ئەوانە سوودی لێوەردەگیرێتن. بۆیە دیسان دەڵێنەوە پێویستە سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت و پەرلەمان و کۆماری عێراق و ئەنجومەنی وەزیران بێنە خەت، نەک ئللا بە بەیاننامە، بەڵکو دەبێت بە جدی بێنە سەر خەت بۆ ئەوەی ڕێگری لەم کارەساتە گەورە بکرێت. و بەیانیش بۆردی ڕێکخراوە ژینگەیەکانی هەرێمی کوردستان سەردانی پەرلەمان دەکەن، یاداشتێکی ناڕەزایی دەدەنە پەرلەمانی کوردستان بۆ ئەوەی ئەوانیش تەنیا بە قسە نەبێ بەکردەوە بێنە سەر خەت.